دایکم مرد و من لای نەبووم. بە ئیزرایل بڵێم هێواش. ئەم مەخلوقە لە جنسی پەشمەکە، پەشمەک، وازی لێ بێنە، خۆیە بێتەوە بە شەکر. نامەیەک بە ڕەنگی با. پیر بووم پیر دایە ئەترسم دایە ئەترسم ئەگریم دایە گیان ئەگریم تۆ ئەو خەنجەرە نابینیت لە دڵما ڕاکشاوە ئەو کفنە چاو ناکەیت لە ئێستاوە کراوەتە برم هەستم پێ ناکەی. هەستم پێ ناکەیت چ ڕووخانێک تەخت و تاراجی تێکداوم؟ بەم هەموو پیریەوە مەگەر بۆنی فەقیانەی کراسەکەی تۆ پشتم ڕاست کاتەوە؟ بەم هەموو ترسەوە مەگەر نزاری ژێر عەباکەی تۆ هێمنم کاتەوە؟ بەم فرمێسکانەوە مەگەر بۆن گوڵاوی پێڵاوەکانی تۆ ژیرم کاتەوە؟ بەم زامە قووڵەوە مەگەر دارعاسای کێلی گۆڕەکەت بمخاتەوە سەر پێ؟ بیر دەکەم دایە تۆ بیرم مەکە. خۆشمەوێی دایە تۆ خۆشت نەوێم. ئەخنکێم دایە ئەخنکێم. تۆ بۆ خۆت هەناسە بدە ئەسووتێم دایە ئەسووتێم تۆ باوەشێنی برینەکانی خۆت بکە خەجاڵەتم دایە خەجاڵەتم تۆ گوێ بە ڕووزەردیم مەدە تاساوم دایە. تاساوم خۆتم پێوە سەرقاڵ مەکە. وەک تەنەکەی خۆڵ وام بەڵام بۆگەنی مردن گێژی داوم دایە. ئەڵێی مەرکانەی شکاوم بەڵام بە حەسرەت هەیوان و حەوشەی ماڵم ڕەنگ کردووە. ئەها لەگەڵ ئاسمانی شاڵەی جمکم و کەچی بە دوو قسەی خۆشی بارانم خەڵەتێنێ. تۆ خۆت سەغڵەت مەکە دایە، خەتابار خۆمم کە وەک مێش لە گەزۆی تاڵی ژیان ئاڵاوم. گوناهبار خۆمم لە بیابانەکانی تاعووندا. بە دوای ژەهری بەختەوەریدا ئەگەڕێم. ئەزانی دایە هەر کە مردن لە ماندوێتی خۆیدا سەرەنێت بەلای سەرمەوە، ئیتر بلۆکێک بە ساغی بە دیواری ڕۆحمەوە نامێنێ. چۆلەکەیەک بیر لەوە ناکاتەوە ببێتە هاوسێم، خونچەیەک زاد ناکا لە باخەکەمدا سەرهەڵبڕێت و پشیلەیەک ناوێرێ لە حەوشەکەمدا بمیاوێنێ. زەنگی دەرگاکەم پەتایەکی قورس ئەیگرێ و. کتێبخانەکەشم ئیدی ئەبێت بە دارشەق ڕێ بکات. دایە، تۆ فریا نەکەوتی پشکۆی دوادێڕی وەسێتنامەکەم ببینی. مەرگی من باران تەڕتر ئەکات، بەفر سپیتر. ئەمرم دایە گیان ئەمرم، بەڵام تۆ چاوەڕێم مەکە. دوور لە گڵکۆکەی دایکمەوە خەیاڵات. ئەو سپێدە ڕەنگ پەڕیوەی دایکم وەک پیرەدارێکی میهرەبان بەسەر مەینەتیەکانی خۆیدا بەربۆوە. ئەوەم لە خۆڕا بینی سبەینێ نەچێتە سەر کار. یان هیچ نەبێ قردێلەیەکی ڕەش بدات لە یەخەی چاکەتە ڕەنگزیویەکەی. کە مەستیش هێندەی چنگێکم ئەیەڵێتەوە وازانم شەقامیش خۆی لوولەکات. کۆڵان بە کۆڵان لەگەڵما گەڕێت و گۆرانییەکی کزەڵە و پەشۆکاوە چڕێ. ئاسمانیش خزمایەتی نمە و ڕەهێڵە ناکا و ڕێگەی برووسکەش نادا ببێتەوە بە دراوسێی. ئەفسووس شتاقیان نابینم و. هەموو خەیاڵە تەڕەکانم سترانێکی لێو شەقار شەقارن لە سارایەکی کاکی بە کاکیدا. لەوە بێ ئاگا نیم هەتا قامی قیامەت سەر بەرەو ژوور گالیسکەیەک داژووم و لە بانی سەرەوە بەر لە غل بوونەوەی ئەو تلە بمەوە دامێن. خودا هیچی بۆ نەماوەتەوە گەڕیە و شیعرە پاڵتۆ زلانەم پێ کا، ئەو پاڵتۆیانەی 1001 گیرفانیان هەیە، 1001 شێتی قسە خۆش و 1001 سەرخۆشی ڕۆح سووک و. 1001 قەیرەکچی شەڵاڵ بە ئاهی وشک و 1001 بێوەژنی وشک بە حەسرەتی تەڕ و 1001 دڵۆپە فرمێسکی ترساویان تیا جێ بۆتەوە. خودا هیچی دی شک نابا بە ساویلکەیی خۆم تاوانبار مەکە لەو دڵ سافیە مەپێچێتەوە کە بڕوام بە بێ عەقڵی گوێ درێژ و سپڵەیی پشیلە و پیرۆزی پەڕەسێلکە نیە. من هەر وا بووم. بە مناڵی ژالوودێ و گەمانە بووم کە هاوڕێکانم بە پەرێزیاندا نەچوون. بە هەرزەییش بەو کچانەمەوت خۆشمەوێن کە کوڕانی گەڕەک شەو نەبوو پێیانەوە شەیتانی نەبن. چەند جوانە هەمیشە لاوازێک بخوێنیت دراوسێکان تەقەی سەریان بێ لەسەر پەیژەی هەشتەمی مۆسیقاوە بژەنیت و سێشەممان سەر بتاشیت و چوارشەممان نەچیتە سەر شەخس و ڕۆژی هەینی بچیتە قوتابخانە و بە شەوان نینۆک بکەیت و جەژنی ڕەمەزان چوار ڕۆژ و قوربانیش بکەیتە سێ ڕۆژ. گەورەییە. لە حەوسەڵەی ئەو کرمە بچووکە ڕابمێنی بە کاوەخۆ شەڕێکی نابەرابەر لەگەڵ خاکا ئەکا. لەو مراویە ورد بیتەوە بە باڵی خوێناویەوە بێچوەکانی لە سێرەی ڕاوچی قوتارەکا و لە بانیژەی ئەوانەوە کرانەوەی شکۆفە و هەڵوەرینی پەڕە ژاکاوەکانی خۆت بخوێنیتەوە. ئەوێ ڕۆژێ دایکم لەسەر چەرپای قاچ شکاوی سێبەرێکی خەست، سێبەرێکی عەبووس، سێبەری مردن لێی ڕاکشا و کەچی بۆ بەیانی خۆر وەک نە بای دیبێت نە بۆران هەر لە ڕۆژهەڵاتەوە لە خەو هەستا. ڕووبار هەر سەر بەرەو خوار هاژەیە هات و باران بە ڕیتمی جارانیە باری. ئیتر گومانم لەوە نەما ئێمە هەموومان ڕەنگێکی مردووین لە کەڤاڵێکی فەرامۆشکراودا. ئێمە هەموومان سەرقاڵی ڕاونانی سێبەری خۆمانین لە نیوەڕۆیەکی گەرمی پڕ غەفڵەتا. ئێمە هەموومان گەمەی شکاوی دەستی مناڵێکین کە چیدی کەڵکی ئەوەمان نەماوە خۆیمان پێوە خەریک بکات. گەمەیەکی توڕدراوین، گەمەیەکی تۆز لێنیشتوو. لە ئاوابوونێکەوە بۆ ئاوابوونێکی تر. بێتاقەتیم کوژانەوەی وێنە سادەکانی سێبەرە لە قرچەی هاوینێکی دڵڕەقا. بێدەنگیم ئەو گەوهەرەیە چەتەکان لێ ناگەڕێن لە تاقی ژوورەکەمدا بدرەوشێتەوە. ئارامیم خەونێکە لە ئەزەلەوە قەڵاچۆ کراو. سەدە بە سەدە ئەگەڕێم، کام سەدە لای خۆی گلم باتەوە، کام سەدە دڵنەواییم بکا، من نەوەی ئەوم. خوایە کەر سەدەی تاعوونە بوو، یان هی پیاوکوژان. خۆ من لەوێش بم نە توخنی جەنگەکان ئەکەوم و نە بە دەمیانەوە پێکەنم. لەگەڵ مناڵان ئەکەومە خۆڵە پەتانێ و بۆشم هەڵکەوێ هەر بۆ بەزم تفەنگەکان پڕەکەم لە فیشەکی چرووک. بێتاقەتیم ڕەشکردنەوەی وێنەی سێبەر و بێدەنگیم گەوهەری بەتاڵان براو و ئارامیم خەونێکی ژەهرخواردکراو. بەم هەموو بەرسیلەی ترسەوە لە چی ئەچم؟ بەم نێڵە نێڵی لەرزەوە چۆنم بینی؟ ترس و لەرزێک وەکو نوقڵی ترش و شیرین، ترس و لەرزێک چەشنی تاتە شۆر و کفن، کەچی پەلەم لە گوڵ ئەستێرەی بەختەوەری نییە، هەر دێت، بەڵام کاتێ پەیدا ئەبێ قۆپچەکانم تا بینەقاقام داخستووە. قۆپچەی کراسی تەنگی نامورادیەکان. بەختەوەری ئەو دەمە قەیتانی پێڵاوەکانی شلەکاتەوە. کە بەدەم هۆرێکی غەمگینەوە بێتاقەتیم بە زیندووی ئەمباتە ئەوێ. بێدەنگیم وەک پیرەمێردێکی بە ویقار لەگەڵما دێ و بێ ئارامیم چەشنی هەرزەکارێکی هەڵەشە شانی ڕووتی داوەتە ژێر پشتم. لە شوێنێ جێم دێڵن گوێم لێیە گۆڕهەڵکەنەکان گۆرانی ئازیز بەهارە ئەڵێن. لەوێ دراوسێی دەستە ڕاستم ڕەنگە پیرێژنێک یا پیرەمێردێک بێ لە خۆڵەمێش کپتر. دەستە چەپیشم دوور نییە مناڵێک بە دارشەقی برسێتی هاتبێ بۆ ئێرە. لەوێ دراوسێم زۆر ئەبن. دراوسێی مۆن و دەم بە خەندە و قسە ڕەق و نەرم و نیان. لەوێش بێتاقەتی وام لێکا بە دیواری گڵینی ماڵەکەمدا هەڵزنێم و بە هاوسێ چەنەبازەکەم بڵێم ئەجری دراوسێ گرانە. تکایە وەندە بە دەنگی بەرز بیر لە ژیان مەکەرەوە با خامۆشیم دانەچڵەکێ. غەدریشم لێ مەکە و لەوە زیاتر خۆڵ و خاشاکی بێتاقەتی فڕێ مەدەرە حەوشەکەم. لەوێش خەو بردمیەوە، لە خەونێکدا یەک لە دوای یەک باوکم جگەرەیە کێشا. وتم هیچ نییە، ڕەنگە من بمرم. لە خەونێکدا چاوەڕێی شەمەندەفەرێک بووم کە وەک مار فیشکەیە کرد. زانیم بێهودەیی سەرم تێکا. تێگەیشتم ساتی ئاوابوونە و من ئیتر تۆزقاڵێک جورئەت نابینمەوە بمخاتەوە سەر مەیلی هەناسەدان. لێرەش ساتی ئاوابوون نێڵە نێڵی دێ و خۆر چ کارێکی بێرە نەماوە، دەنگی شەڕەتەقە دێت و زریکەیەکی لینج حەوشەکەم خەڵتانی خوێنەکە. پێش هەموو کەس دایکم دێت بۆ لام. بەو هەموو غوبارەی ڕوخساری خۆیەوە خەمی ڕەنگ زەردی منێتی. بەو بێکەسیەی خۆیەوە سۆراغی هاوڕێکانم بۆ کە. لەوێش دایکم باوەشێنێکی گرتووە بە دەستەوە و مەراقێتی غەریبیم باوەشێن بکا. بە شانەیەکی تەختەوە سەر و قژی ماش و برنجیم بۆ دادێنێ. دایکم بەو هەموو زامەی خۆیەوە دۆزەخم لەگەڵ بەژەکات. لێرە شەڕە تەقە گەرمە و وەلێ ژاوە ژاوی بێدەنگیەکی دەم هەراش کاسی کردووم. بۆ ساردی مردنێکی تر لووتی پڕ کردووم لە بۆکڕووزی هەراسانی، بەم نەغمەی هەراسانیەوە ئیتر بۆ پێشەوە لە شەکەت بوونێکەوە بۆ شەکەت بوونێکی تر لە ئاوا بوونێکەوە بۆ ئاوا بوونێکی تر.